باشە دکتۆر، با بێینە سەر ئافرەتی دووگیان. ئافرەتێک ئەگەر دووگیان بوو بە نەشتەرگەری منداڵ یەکەمی بوو، پێویستە تا چەند بوەستێت بۆ ئەوەی دووبارە منداڵی دروست بکاتەوە؟ با بلێم بە گشتی نەک ئەوانەی کە نەشتەرگەریان لە بۆ دەکرێت، هەر ئافرەتێک کە منداڵی بوو پێویستی پێیە بە ساڵ و نیوەکە تا 2 ساڵ نێلی دووگیان ببتەوە، یانی نەک هەر لەبەر نەشتەرگەری، ئەگەر بە سروشتیش منداڵی بی. لەبەر چی؟ لەبەرەوەی ئەو منداڵ ماوەی هەبی ئەو منداڵە شیری پێ بدا، شیر بە سروشتی، و ماوەی هەبی منداڵەکە لەو داکە تێر بی، چونکە یانی هەیە دەبینی منداڵەکەی 2 مانگە، 3 مانگە منداڵە شکەی بووە، هیشتا ئەویت کە تێر نەبووە لە داچی شکا هات. یانی دەوری هەیە لە سەر باری دەروونی ئەو منداڵەی کە گەورە بوو، زۆر پێوە دیار دەبیتن. واتە دکتۆرە، تەنیا لەبەر باری دەروونی منداڵەکەیە؟ ئەمن مەبەستم ئەوەیە ئەگەر ها ئەو نەخۆشە بە عەمەلیات منداڵی بۆ، بە نەشتەرگەری منداڵی بۆ، ئەوجا من لە بۆ دایکەکە تا چەند خراپە ئەگەر زووتر منداڵی ببێ؟ ئەو گوتم بە گشتی پێویستی بەوەندەیە. ئەوانەی کە نەشتەرگەریشیان لە بۆ دەکرێ، ئەوانیش بە هەمان شێوە بەلایەن کەمی ساڵ و نیوەک 2 ساڵیان پێویستە. ئەم بەس لەبەرەوەی خەڵکەکەی مە ڕاناوەستی، پێیان دەرین ساڵک، یعنی باوەڕ کە دێنەوە شیریش نادرێن منداڵەکان، یعنی قسە لەسەر چلەی زگەچکەیان دەبیتن، نەشتەرگەریش کرایە. تەبعەن ئەوە نەشت هەیە چەند جارێک نەشتەرگەری کرایە. کە نەشتەرگەری دەکرێ، مەسەلەن دووەمە، سێیەمە، بەلایەن کەمی 2 ساڵ. ئەم پێیان دەلێم ئەوانەی کە مەسەلەن لە دوو زیاتر نەشتەرگەری لۆ کرایە، پێی دەلێم 3 ساڵ. یعنی ئەمن ئەوەی یەک نەشتەرگەریە، پێی دەلێم ساڵێک ڕاوەستی، ئەوەی دوو نەشتەرگەری 2 ساڵ ڕاوەستە، ئەوەی 3 ساڵ 3 ساڵ ڕاوەستە. بەس دەبی وەکو حسابێکی ئەوەش بکەین کە ئەو ئافرەتە ئەگەر تەمەنی مەسەلەن 35 ساڵ بوو، ئەم پێی بلێم هەتا 3-4 ساڵیت کە منداڵ نەبیتەوە، هەنێ ئافرەتەکە دەگاتە تەمەنێکی ئەگەری زۆر ئاڵۆزی هەیە لەو تەمەنەی تووشی گرفتیت کە دێتن. دەبی حسابی ئەو شتانە بکەین. بەس بە گشتی دەتوانین بلێن ساڵ و نیوە کەدا 2 ساڵ ئەمە دەبی ماوەی بدەینێ. و هەندێک بێ لە تەمەن حاڵەتی کەش هەیە کە بلێن ئەمە زۆر پێی نالێن، ینی زۆر ماوەی لە نێوان هەردووچی دابنێ. ئەگەر گرفتەکی وا هەبیتن، مەسەلەن ئەگەر ئەمن ئەو ئافرەتە دەبی گوتمان بجێرەی تەمەنەکە دەبێ و منداڵانەی تەواو کاتن تە دەگاتە ئەو تەمەنەی. بەڵام جاری وا هەلەیە دەبینی ئافرەتەکە تووشی کێشە هاتیە لە نەشتەرگەری پێشتر. من هەر ئافرەتە کە نەشتەرگەری لۆ دەکەم لە نەخۆشخانە، ئەوەی نۆتەکان هەیە، بەس ئەمن کە دێمەوە یەکسەر لە کۆمپیوتەر ئەو ئافرەتەی کە نەشتەرگەریم لە بۆ کردیە، ئەگەر تێبینیەکی توند هەبی، نۆتی دەکەم، دەنووسم، مەسەلەن ئەو ئافرەتە نەشتەرگەریەکەی زەحمەت بوو، یان دەنووسم ئەوە منداڵدانەکە ئیوەی نیە جارێش کە منداڵی وەتەوە. زۆر جار هەیە منداڵدانەکەی ئەوەندە خراپە هی ئەوەیە کە ئید کە منداڵی نەبیتەوە. یعنی ئەوە وەکو بلێی ئەوەی کە باسم کرد، ساڵی 2 ساڵ ستاندەرد نییە، دەوەستیتە سەرەوەی ئەتوو نەشتەرگەریەکانی کوبوونە چێ کردیتی، چونکە دەست لەگە دەست فەرقی هەیە. وچ پێم گوتی دکتۆر، بەس ئەوە نییە بزانیتن، دەبی دەستی هونەریشی هەبیتن، دەبی درمانی جوان بیتن، نە دە دووریەوە نابی پۆتی بکەوتی ها وەنیە، دەبی زۆر شت هەیە نەخۆش بەس هەیە درند ئەو دکتۆرە دەستی زۆر سووکە. هەیە بەس ئەوەی دەبینی بەس پێستەکەی سەرەوە دەبینی، بە پێستەکەی سەرەوە هەڵدەخەڵەتی، ئەو پێستە هەر هیچ نییە، ئەوەی لە ژێرەوە دوورای تۆ ئەو گرنگە، یانێ ئەو درمانی ژێرەوە کوو بووە.